لەو جوادیە ناچۆ ماڵدی. ئەمەیان پشتە مەلەیە. پشتە مەلەیە بۆ دەی نقم بە. ڕۆی ڕاوچیەکە ڕۆی ڕۆی ڕۆی. قەرزەکانم بۆ بەنەوە. زۆر خۆش بوو زۆر. شێرە کوڕەکان. خوای گەورەتان لێبێ هاوڕانی خۆشەویستم، هیوادارم باش بن. لە کاتێکە دەرەجەی پلەی گەرما لە چلەکان نزیک بۆتەوە، چۆتە سەر و چلی شەوانە دەرەجەی پلەی گەرما، ئێمە بە پاسکیل لەگەڵ هاوڕانی خۆشەویستمە بەتەمایم چین بۆ کوێ؟ بەرەو سەی سادق و سەرە سبحاناغا. تەبعەن بە پاسکیل ئێمە بە نیازین بە پاسکیل بچین بۆ سەرە سبحاناغا، پشت بەخوای گەورە لەگەڵ هاوڕێیانمان کاتێک کە گەیشتینە شوێنی مەبەست ڤیدیۆی تایبەتیمان نەبێت. تەبعەن هاوڕانی خۆشەویستم، ئەم گەشتەی ئەم جارەمان زۆر تایبەتە، بۆ یەکەمین جارە گروپی پاسی سواری خۆمان ژینگە دۆستی بە پاسکیل هەنگاوە نێ بەرەو کوێ؟ بەرەو سەرای سبحاناغا کە یەکەمین جارە ئەچین بۆی و ئەچین بۆ مەلەکردنیش. تەبعەن ئینشاءاللە کە گەیشتینە شوێنی مەبەست ڤیدیۆی تایبەتیمان نەبێت و ئێمە بە خێر و سەلامەت و ئێوەش بینەری ڤیدیۆکانمان بن و subscribe یشتان بیر نەچێ. ئێستا بسمیلای لێکەین و بەنای خوا وردەوە دەهناونێ بەرەو سەرای سبحان ئاخا. ئەمەش بەیانانی شارە. بڕە بڕە بڕە، یالا بڕە، ماشاءالله. وەڵا خوا ئازانش قسەیەک هەیە، کاتێک کە گەیتە عەربەت هەر ئەوە نەیە ئەڵێ گەیتە عەربەت، یعنی ئەمە پەندێکە ئێمەی کوردەکان بە تایبەتی ئەم پەندیان تۆتوانێ. لەبەر چی؟ لەبەرەوەی عەربەت زۆر بێ خزمەت گوزارە، بۆیە کاتێک گەیتە عەربەت هەرەوە نەیە ئەڵێ گەیمە گەیشتمە عەربەت. بەداخەوانی. ئەوە تەحیە بووی جێ بوو. هاوڕێ ئێستا کاتی ناخواردنە، زۆرم برسیە. کاک زەرا تۆش برسیتە؟ وەی شکە بوونە. ئەدێ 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 سەرم کەن. مشي. روح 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 روح، ماشاءالله پاڵەوانەکان ژێرە کوڕەکان. بەرەو کوێ؟ سەرە سبحاناغا. یاڵا کاکە بۆ خسەرەوە، بەخێر بێن بۆ سەراو. هاوڕێی خۆشەویست، ئێمە گەشتینە سەرای سبحاناغا. دەستپێکی شوێنەکە بەم ئاەتە پیرۆزە دەست پێەکە، ئاەتی سوورەتی مولکە: قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بەخێر بن بۆ سەراو، هیوادارم بتوانم دیمەنی جوان بۆی خۆشەویست گوازمەوانێ. هونەر هەست بە چیەکەی؟ وای وای وە دیار نەماوە، چی بوو؟ هەر بە حاڵ مایەتی ئاسێک، ئێسش تەپ و تۆزەکەی دیار. وەڵا هونەر تەواو. تەسویری کە تەسویری کە. پێش وای نۆقم بێ. وای کە گەورە. بژی کە عەلی بۆ قەمەلاکە. کاک زان هەستێ چۆن ئێستا پێشەوەی داخڵ بی پێش نقم بوونەکەەوە؟ هەستەکەم هەشتێکی خۆشە، تر با وەسێتیش کەم بەرباش. ئەدەی چی هەیە دەریخە؟ قەرزەکانم بۆ بنەوە ئەو پاسکیلەمێ بیفرۆشن و خۆتان چی لێکەن؟ ئەش کاک شبانە ئەشمان بایکە کۆمپانیا ئەڵێتانی خۆی نازانی چیە. ئینجا. یاڵا ئەها کاک چالاک ئەوە خۆی فڕێ هەرە وەڵا ژیانمە لێ کرد. بەس کاک دەوەن لە من داماوتە. شوانەوە شوانەوە چێ دەچێتە شۆی. ئەدی ئەی بەڵا ئەوە ئەی بەڵا. خوا تەڕن. هونەر. تەڕیکە تەڕیکە. بڕۆ ژێرە بالا ژێرە بالا ژێرە بالا ژێرە بالا. مەلاکە لە ئاوە. تەسویرە. کاکە من تەڕە بووم ژناسمە ئاوە بەخۆ. ها؟ ماشەڵڵا ئەدی برای دەم و چاو بە. کاک چالا خۆتی تێپڕێ هەرە وەرە یەک و دوو. مامە چالاک ئیحمای بۆ تەمرینی سویدی بۆ بکە مامە چالاک. دەردە جێژە. ڕیمالمان کردو لە دیر چۆتەوە. بەخوا دەڕم. دەڕم ورگیشم زۆر ماشەڵڵا ماشەڵڵا غەواسەکە ڕۆی. ها؟ هەبێ ئاوا بێم. ناڵە. مەلا ناسانم. وەرە سەبێ کۆچ. جگەرەی بکێشم. دیار نەچێتە داوەگەر. یاڵا غەواسەکە ڕۆی. ئەوە غەواسە. ئارەواڵا غەواسەکە ڕۆی گۆڕی. كعي كعي اخوة قاعد كعي طا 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 چی بوو دنیا چی بوو؟ کاک وەزع چۆنە؟ وەرە وەرە. وەرە. کاک کاک دنیا چۆنە؟ دنیا بە ساردی سەرمایەی بینی. هاوڕێیان بەڕاستی خۆشە لێرە توانم مەلەکێ بەڵام بەداخەوە من ناتوانم مەلەکە وەکو پێم بکەم ئەگەم هاوڕێیانەوە ماشەڵامیان مەلەزان یعنی مەلەکە چی پێ مەلەوان. مەلەوانن مەلەوان هونەرە بەک ناخۆیە. زێبا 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 والله غواصەکە بگرینەوە. هذا بيقرا بيقرا خلقها غواصەکە يا الله يا الله خلقها هذا هو شويه بەسەقساکە کاکە. بڕۆ ناوە. بۆ تۆ ناوێری بچی؟ نقم بە نقم بە دەی نقم بە. دەی. وا نقم بە. کردون نەمرێ. شعبە تووشت نازانم دوای پارچە ڤیدیۆیانەمان بۆ بنێرە. زۆگاکەم لەژێر ئاوە. لەگەڵ کوڕێکی براما یۆکە. لیمان بەسەر دوگان. ڕۆڵا ڕۆی ڕۆی ڕاوچەکە ڕۆی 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 ها ها گیان چۆنەتی فێربوونی مەلا چۆن بتوانین ببین بە مەلوانێ چۆن بتوانین بێ بەرا یەکەمە بە حەز لێ بێ دێ دۆ دووەمە بێ نەترسی سێم بڵێم ئاوە ساردە و ئەم ئاوە گەرمە و ئەمە بەرهەتاوە و ئەم شتانە سێم سێمیش ئەبێ خۆ ڕابگری بەسەر هەناسە بگری بەسەر ئاوەکە خۆ بگرە بەم جۆرە. ئەگا لەو بەردە بە لوتی لێ نییە لوتە نا لە بەردی سەر چوارەمین و چوارەمینی فێر بووی وایە؟ ئەمەیان پشتە مەلێ. پشتە مەلێ بۆ سەبا پاڵی پێوە. دەست خۆش بێ تاو یعنی هەرە بەکە ماشاءالله. ئەوشمان هەیە. ماشاءالله. یەکسەر فێرە بی. دەست خۆش بێ. ئەوە فێری بۆم لە بۆ. ماشاءالله تێری ئاویە. چۆنەتی فێرکردنی چۆنەتی فێربوونی یاڵە خەواسەکە. هەڵەسیتەوە لە ئاوە. هەردوو قاچێ جووت کە بێنە بۆ سکە. ئەژنۆ. ئیتر کاتێک نقم بوو یاڵە فریایکە قولابی بوو وەڵا. وەڵا ئافەرین. وەڵا ئافەرم. هەستەرەوە هەستەرەوە. ئافەرین. هەڵیە هەڵیە یاڵە نوقم بۆ لە پێکەوە. ئەوە تا کاکە ئەوە تا لێ. نەرینەکەم تۆ تۆ. دەست خۆش بە. کێ دیوە خوا؟ ها دیوەکێ دیو. هۆپلا. هاڵی هاڵی ئەوە چی بوو؟ ئەوە چییە؟ ئەها نەی بەسەریەوە. هاڵیە کاکە لا لێوە. ها هونەر لێ بگرە هونەر ئەوە سادی لێ وەرگرە. ئەمە بۆ کێ؟ بۆ تۆ. بەدێتی هینەکە. ڕۆڵا ڕۆی ڕۆی ڕاوچیەکە ڕۆی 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 ها ها. ئەمە چی پێوترێ؟ یەک هینی سارد ئۆرنجی سارد لە چی لە سەرای سبحان الله بە کاک ژڤانەوە ماشەالله. ئەدێ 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 هەڵێ بچەر با پسکەکە. بۆ سواسم هەیە شتێ. ماشەالله الله لەو جوادیە ناسۆ ماڵدیڤە. مالدیف ماڵدیف ئۆی ماڵدیف. هەم بێخەو. وەرە تەلە بکەم وەرە. علی چی پیاوە؟ من یەک جار چووم پەشیمان بووم. بەڵێ هاوڕێنی خۆشەویستم ئەوەی کە دیمیتان دیمەنی مەلەکردن و لەسەرای سبحان ئاگا. هیوادارم توانیبێتم دیمەنێکی جوان بۆی خۆشەویست گواست بتوانێ لەگەڵمان بێنەوە تا کۆتایی ڤیدیۆ ڕاگەیەنن و ئێمە بەخێر و سەلامەت و ئێوەش بینەرەکەن لە ئێوە. هاوڕێیان خۆشەویستم لێرە کۆتایی مامان بە گەشتەکەی نا. هیوادارم توانیبێتم دێوانێکی جوانمان بۆی خۆشەویست گواست بێتەوە بە پێکەنین و قسەی خۆش و مەلەکردنەوانێ. کاک زانا چۆن گەشتێ بوو؟ خۆش. بژی. چۆن گەشتێ بوو؟ دەرەجەیەک خۆش. تاسە گەشتمان کردوێ ئەمە بوو. دێرە چۆن گەشتێ بوو؟ شەڵا ئەگەین ئەگەینەوە. ئەداین چی؟ ئەو کەمە بەحری. کاکە چۆن گەشتێ بوو؟ بەحری زۆر جوان. دەست خۆش مامە ئەگرین. چۆن گەشتێ بوو کاوی؟ عەیبی نەبوو. چۆن گەشتێ بوو دکتۆر؟ زۆر خۆش بوو زۆر. بۆیە تا گەشتێکی تر و وڵاکێکی تر سپاردەی خوا بن ماڵاوا بێ. ئێرە سەرای سبحان ئاغایە. گەرما هەڵی کرد هاوڕێیانی خۆشەویست تر یعنی نە گەرماکە دروست بوو پێویستەکای تر بە سەیارە بڕین و وەکو بڕیارمان ناوە ئێمە لە چلەی هاوینان هاوڕێیان خۆشەویستم پێویستەکای تر بە سەیارە بگەڕێینەوانێ. هیوادارم توانیم بەتمان دیمانێکی جوان ئاوای خۆشەویست باسکاتەوە تا بڵاگێکی تر سپاردەی خوا بن. بژی چۆن گەشتێ بوو تخوا؟ وەرە هەر خۆش. گەشت ئاوا خۆشە کاکە.